بینەرانی ئازیزی ڕادیۆ و تەلەفزیۆنی سلێمانی لە هەر شوێنێکن، سڵاوی ئێمەتان لێبێ و ئەم کاتەتان باش. پڕۆگرامێکی دیکەی ئێوارەی سلێمانیم بۆ ئامادە کردوون بۆ ئەمڕۆ. خاتوونێکی دیزاینەر، خاتوونێکی دەست ڕەنگین، خاتوونێکی بەرگدووری ئازیزمان میوانداری کردووە، ئەویش خاتوو تەڵا عوسمانە کە بەڕێزیان لە هەمان کات دیزاینەرن و بەرگدروون. بۆ ئەمڕۆ قسە و باسەکەین لەسەر ئەزموونی کارەکانی، لەسەر نیشاندانی کارە جوانەکانی. خاتوو تەڵا بەخێر بێی. زۆر سپاس. سپاس بۆ تۆ، سپاس بۆ ئەوی کە ئەمڕۆ میوانداریەکەی ئێمە قبوڵ کرد و لای ئێمە میوانی. من سپاسی ئێوە ئەکەم بۆ ئەو کاتە جوانەی کە بە ئێمەتان بەخشی. سپاست دەکەم. خاتوو تەڵا، هەمیشە سەرەتای پرسیارەکانم لەوە دەست پێ ئەکەم، پێم خۆشە بزانم مێژووی کارکردنی تۆ بۆ کەی ئەگەڕێتەوە، ماوەی چەندێکە کاری دیزاین ئەکەی، سەرەتا لە کاری دیزاینەوە دەستی پێ کرد یاخود لە بەرگدووریەوە دەستی پێ کردووە؟ سەرەتا من هەر خولیای مناڵیم بوو، چنینم ئەکرد. باشە. ئیتر لە دوا ئەوە کە هاوسەرگیریم کرد بە خەیاتی دەستم پێ کرد. چنینی ڕۆب بە زەنگیانە. باشە. تەقریبەن پێنج شەش ساڵیشە خەریکی دیزاینی سەر جلی کوردیم. یانی خاتوو تەڵا سەرەتا لە بەرگ دووریەوە دەستی پێ کرد، بزانم سەرەتا مەکینەوە بوو یا بە دەست چیت ئەچنی چیت ئەدووری، چۆن فێری بەرگ دووری بوویت، چونکە لەو سەردەمەی تۆیا لەوانەیە مەسەلەن دەورات و شت کەمتر بووبێت. دەورات هەر نەبوو، بەس من باوکم خوا عافوی کا. خوا لێ خۆش بێ. ئیتر بەس بۆ دەرەوە نا، جلوبەرگی خۆمانی درۆ و دانساز بۆ ئیتر بەهرەیە بۆ دایکیشم هەروا. باشە. ئینجا خوشکە گەورەکەم هەروەها چنینەکان چنینی و شتیە کرد، ئیتر هەر حەزم لێی بوو حەزم لێی بوو، ئیتر ئەو خوشکە گەورەم هاودوو ڕۆژ لەگەڵم بوو، مەکینە و شتی بۆ کڕیوم و ئەونگە بووە، بەس ئیتر خۆم خوای گەورە بەهرەیەکی وای پێ بەخشیوم. وایە. سەیری شتەکە کەم ئەتوانم دروستی کەمەوە و بە مێشکی خۆم شتەکان دانێم. وایە واتە یانی ئەوە خێزانێکی ئا دەست ڕەنگین بن، ئەم باوکت و ئەم دایکت لەو سەردەمەیا فێری خەیاتی بوو، خاتوونەکانی ئەوساش زیاتر هەست دەکەم ئەگەر بە دەستیش بووبێ زیاتر ئیعتیمادیان کردۆتە سەر خۆیان، یانی خۆیان زیاتر جلوبەرگەکانیان دووریوە بە حوکمی ئەوەی زیاتر جلی کوردیان لەبەر کردووە. من نەنکم ئێسەش هەنێ پارچەی ماوە ئەڵێ خۆم هەر بەدەست دووریومە تا مەکینەی کڕیوە، یان هەنێ پارچەی هەر ماوە ئەڵێ هەر خۆم حەزم کردووە بەدەست بیدوورم، چونکە عادەتەن ئەوسا جل بەدەست شۆراوە زۆر وەکو ئێستا غەسالە بەکار نهات و زۆر تێکیش نەچووە کە بەدەست بشوورێ جلێ زۆر کێشەی نابێ. خەسالەشمان نەبوو، دایکم خوا عافوی کایە خوا کە دانیشتەکانیە دروی تر ئێمە خەسالەمان هەبوو، بەس دایکم هەر حەزی ناکرد جلی خۆی و باوکمی بەدەست ئەشۆری. وا ڕا دڵی ناهاوی خۆی و باوکم کاتە خەسارەوە. ئەرە وەڵا. وا بەتەکید خۆی ئەو جیلە ئەها چۆن ئەڵێی جیلێکی دانسقە بوون، شتێکی دەگمەن بوون، خوا لێیان خۆش بێت و. قسەشە فەرمووی جا من هەر ئەها حەزم لێ بوو، دایکم هەستا شاڵ یەچنی ئەها بۆ باوکم وان بۆ باوکم و براکانم، ئیتر لەگەڵ دایکم شاڵیشم چنی شاڵ ئینجا دامانەنا لەسەر بان ڕایەڵمان نەکرد، شاڵەکانی زۆر زۆر تایبەت بوونی دایکم زۆر. باشە بۆ هەر بۆ باوکت و براکانت ئەو ئیشانەیە کرد، یانی بۆ خەڵکی تر نەیئەدووری؟ یانی بۆ برای خۆی و بۆ ئەو شتانە نا، بەس ئیتر ئیشەکانی زۆر تایبەت بوو. ئەوە ئیشی چنین بوایە ئەیزانی، ئیتر ئەها و بۆ خۆمانیش حەزم ئەکرد لەگەڵی خەریک ئەبووم، دایمە حەزم لێی بوو، دایمە حەزم لە ئیشی دەست و ئەو شتانە بوو. پێی خۆش بوو کە تۆ ئەو ئیشانەت مەسەلەن یارمەتیت ئەیا، پێی خۆش بوو کە تۆش مهینەکەی لێ وەربگری، ئیشەکەی لێ وەربگری؟ بەڵێ. جا شاڵەکانیشی زۆر زۆر جوان و تەنک دەرەچوو، چونکە ئاها ئەیهێنا شە هەبوو، شە نەی پێ ئەڵێن چی پێ ئەڵێن ئاوا خاو خاوی ئەکردەوە، ئیتر ماشەڵا چونکە فێر بووبوو ئەو بوو ئەها بەهێن هەر ئاوای ئەکرد ئەیهێنایە خوارەوە. ئیتر ڕایەڵکردن و شتەکەی هەر خۆم لەگەڵی بووم، خۆم حەزم لەو ئیشانە بوو لەگەڵی ئەم کرد. وە ئەو پیشە جوانانە بەداخەوە لە ئێستایا هەر یا ئەو بڵێین هەر نەماوە، ئەگەر مابێتیش لەوانەیە چەند کەسێک بە پەنجەی دەست بژمێرێن. خۆزگە یانی تۆ ها ئیشەکەت لێ وەرەگر بۆی بمایەتەوە هەتا ئێستا. ئەتوانم بەس ناتوانم فریا ناکەوم ئەگینا خۆ ئێستا لە مێشکما ماوە تۆ ئەزانم چۆن ئەکرێ و چۆن ئەیکەیت و چی ئەکەی. بەس یەعنی فریا ناکەوی بەخوا بەڕاستی تۆ بێ بە جدی کە ئیشێکە کرد بە جوانی و بە پوختی بیکەی جا من حەزیشەکەم ئیشەکانی کە کردم دایمە بەرامبەرەکەم لێی ڕازی بێ بۆ نمونە ئی وا هەیە نازانێ کە من تازە وازانێ خەیاتم پێی ئەڵێم جلم بۆیە نێڵم نە جلە دروم یەک پارچەوە بۆ دروم ئەگەر ئیشەکەی من بە دڵ بوو ئەو کاتە وانەی کەو بۆ دروم جا گەیاندن شتم هەیە زۆر باوەڕەکەی تەلەفونیان بۆ کردوومەتەوە ئەڵێن ئیشەکەی تۆ گەیاندنی کەمان بۆ هاتووە بەس هیچی وەگی تۆ دەرنەچووە. وایە وایە تر هەر ئیشێک بە تایبەت دیزاین هەر یەکە و مەسەلەن تایبەتمەندیەکی هەیە لە ناو ئیشەکەیە ئەها چۆن ئەڵێی فەنی ئیشەکە خۆت باشتر ئەزانیت بزانم ماوەی چەند ساڵە ئیشی چنین ئەکەی چونکە ئەوەنەی ئەیبینم. ئێستا ئەو سەڵتەی دوای خۆت، ئەم ئیشانەی دوای من، ئەمانە ئیشی دەستن، بزانم ئیشی دەست کەمێ تازەترە لە بەرگ دووریەکە، بزانم چۆن بوو فێری ئیشی دەستەکە بووی، ئەویش هەر حەزت پێی بوو، چۆن بوو بڕیاریە ئیشی دەستەکان بکەیت، بە تایبەت چنینەکان؟ بەڵێ عادەتێکم هەیە حەزەکەم فێری هەموو شتێ بم. زۆر باشە بۆ نا؟ هەموو شتێک. ئیتر ناڵێم پێشتر ئیشی قولاپمە کرد. باشە. دوا ئەوە دەستم کرد بە خەیاتێکە دوا ئەوە ڕۆبمە چنی بەس ئیشی زەنگیانە و شت. بەڵێ ماوەیەک مۆدیلی بوو ئەوە لەسەر بڵێین سنگەکەی ئەکرا. ها ئێستا قاڵب هاتووە قاڵبی نقێم. باشە. خۆی قاڵبەکە خۆش نییە بەس منم هێنا بە دەست کراسی کرێپ ئەو کراسانە. بەڵێ. بە دەست ئەمهێنا گوڵم دروستە کردەوە. ئەمبرد بۆ بازاڕ ئەمفرۆشا کراس کراسیش نەک بڵێی بە درواوی. باشە. بەس کراسەکانم زۆر تایبەت بوو کە دروستمە کرد ئەو کاتە ماوەیە ئیشم لەسەر نقێمە کرد گوڵی وام دروست دەکرد ئەم قاڵبەی کە ئێستاش هەیە وا دەرناچێتەوە یانی زۆر زۆر بە جوانی هەر دەنک دەنک دامەنا. لەسەر قوماشت کرد بۆی بۆ هەموو کەسێک ببێت. ها هەر لەو بەرپانانەمە هێنا. باشە. ئەمگوو با بە قاڵبی خۆشیان بیدرون. وا بیرۆکەی ئەوە. هەر بە قوماش بە قوماش کراس کراس ئینجا ئەمبرد بۆ بازاڕ. ئیتر حەزم ئەکرد دایمە حەزم لە هەموو ئیشێ بوو بیکەم هەمووشی بە مێشکی خۆم بۆ نمونە ینی حەز ناکەم سەیری دیزاینی کەسی تر کەم دیزاینێکە خۆم دایەنێم باشە پێم خۆشە بەرامبەرەکەم بێ دیزاینەکەی من بەرە بەس حەز ناکەم دیزاینی کەس دروست کەمەوە. حەزیش ناکەی بۆ نمونە تێکەڵ کێشی کەی لەگەڵ بیرۆکەی خۆتا یان هەر حەزەکەی ئەوەی لە مێشکی خۆتایە ئەوە ئەوەی لە مێشکی خۆمایە بۆ نمونە جاری وابووە کارمەندم لا بوە وتێتی تەڵا خان چی بکەم تومە ئەها ئەوە شتەکان لەبەر دەستایە بەس بە مێشکی خۆت دروستی کە حەزم کردوە ئەو کەسە خۆی فێر ببێ وایە. دیزاینەکەی خۆت بە مێشکی خۆت دروستی کەی زۆر جوانترە. بە تەئکید خۆی ئەگەر هەر ئیشێکیش بێت سەقەتی شکرد تومە کێشەم نیە. بە تەئکید بە تەئکید خۆی هەر ئیشێک لە سەرەتایە ئەگەر بە کۆپی دەستت پێ کرد یانی من خۆم لەو بڕوایەم کە بە کۆپی دەستی پێ کەی یانی ماوەیەکی کاتییەکە ئیتر چونکە بیرۆکەت لێ ئەبڕێت بەڵام ئەگەر شتەکە بە بیرۆکەی خۆت بوو یانی تۆ وردە وردە بیرۆکەی باشترت بۆیە شتی جوانترت بۆیە. من پێشتر بە شلیلە بە سوف ئیشمە کرد باوەڕەکەی هەر بە مێشکی خۆما کرد ئەو کاتە یوتوب و خەت و شت نەبوو هەر بە مێشکی خۆم پاقلاوەم لەسەر بلوز دروست کردۆتەوە شێوەی پاقلاوە باشە هەر بە مێشکی خۆم زۆر زۆر جوانیش دەرچوە باوەڕەکەی لەو کاتەوە لەسەر ئەوانە بمامە ئێستا شتی وام دروست دەکرد بەس دەها حەزەکان حەزم کردووە شتی تازە فێر ببی وایە ماوەی ئەم چەند ساڵەش ئەمە ئاوا لەسەری بەردەوام وایە ماوەی چەند ساڵێکیشە زۆر ئیشی سوف و شلیلە هاتووەتەوە ئەنی لە دیزاینە نوێکانە خەڵک زۆر بەکاری ئەهێنێ بە تایبەت ئاوا بۆ وەرزی بەهار و بۆ پاییز خاسەن بۆ نمونە بۆ چاکەتی تەنک و ئەوانە زۆر ئەیان کرد. ئێستا من خوشکێکی گەورەم هەیە لە ماڵەوە لەخوا بەزیابێ شکور پێویستیان بەم ئیشە نیە بەس هەرچی بوێ ئەیکاتەوە هەرچی بێ دروستی ئەکاتەوە. وایە بزانم تەڵا خان تا چەند لەگەڵ ئەوەی ئافرەتان خاوەنی ئابووریەکی سەربەخۆی خۆیان بن، خاوەنی گیرفانی خۆیان بن، ئێستا ئەڵێی بۆ نموونە ئەو کەسە نزیکەی تۆ پێویستی بەوە نییە، بەڵام هەر ئیشەکانی شەکە، یانی تا چەند لەگەڵ ئەوای کە ئافرەت خۆی خاوەنی داهاتێک بێ بۆ خۆی؟ وەڵا ئەوە زۆر خۆشە، یانی بۆ نموونە خۆ قەزیە ئەوە نییە کە تۆ هاوسەرەکەت یان پارەو نایەتێ یان شتێکت نایەتێ، بەس خۆشترە قەیچێکە ماڵ و مناڵیش بەلایەک ئیشەکەش بەلایەک یانی لە شوێن ئێستا من ئیشەکەی خۆم لە ماڵەکەی خۆمایە هەم ئاگام لە مناڵەکانمە هەم ئیشەکەش ئەکەم هەم بار سوکیەکیشە بۆ هاوسەرەکەم بە تەئکیدی وایە. ئەو هاوسەرەکەشم بڵێن براکانیشم هاوسەرەکەشم دایمە پشتی گرتووم و لە پشتم بووە چونکە ئەگەر تۆ بۆ نمونە کاتێ بێتە پێشەوە تۆ هاوسەرەکە ڕێگر بێت یەعنی بۆ نمونە ئەگەر بیشی کە یەعنی ئەو دڵو پێی خۆش نیە وایە. بەس ئەگەر هاوسەرەکەو ڕێگر نەبوو تۆ زیاتر دڵ بە ئیشەکە خۆش دەکەی بەتەئکیدی بەتەئکیدی هەم وایە. بارگرانیەکیش لەسەر هاوسەرەکەت سوک ئەکەی هەم ئیشەکەی خۆشتە خۆشە پارەی دەستی خۆت. زۆر ڕاستە بزانم مناڵەکانت کچەکانت چەند تا چەند حەزەکەن لەگەڵ تۆیا بەشدار بن لە ئیش و کارەکانا تا چەند حەزەکەن فێر بن؟ وەڵایی بۆ نمونە ئیش و شتیان نەیەمێ بۆ نمونە کچە گەورەکەم کە ئێستا هاوسەرگیری کردووە جا ئەو خوانی سارا خوانی کوردەواری دروست دەکا ئێستا خۆی حەزی لێی بووە حەزی لێی بووە جا خواردنەکانیشی زۆر خۆشن. باشە. بەس ئیتر ئەوە زۆر هاوکارمە دوو کچەکەی کەشم هەر هاوکارمن بەس ئاوا بە کەمتریان بم لەگەڵ خۆم و یعنی دەرکەوتن و شتیان نییە. وایە لە ئیشەکان یارمەتیت ئەیەن ئیشت بۆی نەکەن؟ و شتیان بۆ دانێم و دیزاین و شتی شتەکانم بۆ کەن و بەس یعنی وەک خۆم پێم خۆش نییە زۆر دەرکەوتن و شتیان هەبێ. زۆر باشە بزانم دیزاینەکانت بە تایبەت ئەکسسواراتەکانت زۆربەی زۆریان کوردەوارین لەگەڵ بابەتی جلی کوردەواریە ئینە بێ ئەمە دایمە ناوەکەیم بیرەچێتەوە چی بێ حێل و مێخەک. ماشاءاللە ئەوەنە ماشە دەی هەمووی لێ تێکەچێ هەمیشە حێل و مێخەک یانی بینیومانە لەگەڵ جلی کوردیا بۆ نمونە لەبەر کراوە ئێکسسواراتەکانی تۆش زیاتر کوردەوارین بزانم هەوڵت نەیاوە ئەم بابەتانی کە بەکارت هێناوە ئەتوانی مەسەلەن شتێکی تری لێ دروستکەی لەگەڵ جلی مۆدەشا لەبەر بکرێ. بەڵێ ئێستا من ئەوەی من بەکارم هێناوەی ئەم ساڵ نییە دوو ئەها شتەکانم هەمووی ئەسڵن بەردی یاقیق بەکارێنم شتەکانم شتی ئەسڵ بەکارێنم چونکە ئەڵێم ئەها هەم بازاڕێکی باش شتێکی کەمیش یەخەمە سەر بە تەئکید. ئەوەی دوو ساڵ لەمەو پێشە وەک خۆی ماوەتەوە چونکە شتەکان ئەسڵیە ئەڵێم با دایمە ئەوەی کە شتەکە ئەبات. شوار گۆشەیە هی پێرار بوو وایە مۆدیلەکەی ڕاستەکەی. خێری لە شتەکە ببینێت یەعنی ناچم شتێکی بڵێین کەم و باز شتێکی کەم و شتی دایمە حەزەکەم شتەکانم ئەسڵ بێ بەکاری بێنمەوە. وایە. ئیتر یەعنی بڵێین ئەگەڕێین زۆر زۆر جاری وایە دوو ڕۆژ ئەگەڕێین بۆ شتە ئەسڵانە کە دەستمان کەوێت. و ئێستا زۆرێک لە دیزاینەرەکان هەمیشە کێشەی ئەوەیان هەیە مەسەلەن ئەگەر یەکێک بڵێ نرخەکەی گرانە ئەڵێ من کوالێتەکەی باشە بۆ نمونە ئەگەر بە جوانی هەڵبگیرێت ئەمە بۆنی لێ نەدرێت یان لە شوێنێکی باشە هەڵبگیرێت بەرگەی لەوانەیە 10 ساڵێک بکە. من ئەمە 3 ساڵە دروستم کردووە قسەژە فەرمووی. وایە. لەوانەیە شتیشی بەر کەوتبێ بەس چونکە quality شتەکەم باشە وایە. وەک خۆی ماوەتەوە. وا ئەمە چۆن چۆن هەڵیگرین تەڵا خان بۆی بۆ نمونە ئەو ڕەنگە زەردەی ڕەش نەبێت تێک وەڵایی من وەک نەچێت. خۆم هەر ئاوا دامناوە بەس ئەتوانی تۆ دایمە حەزەکەی بۆ 10 ساڵ دایمە هەموو شتێک ئەمەی ئەمەی بازاریش کە بۆ نمونە ئەڵێن ئەمە زاخاوە بۆ باشە. نمونە ئێستا ئەمە ئەسڵیە بەس گوناحە تۆ ئێستا من ئەمە ئەکڕم بڵێم ئاوی زاخاوە چونکە زاخاو نیە بەس شتەکە ئەسڵیە زەمانە تۆ باشە. دایمە لە لۆکەیا هەڵیگرە مەیەڵە معەتەڕی بەرکەی وەک خۆی ئەمێنێتەوە. باشە هەوڵت نەیاوە شتەکان بۆ نمونە ئەم شتە کوردەواریانە لەگەڵ شتی مۆدە ڕێک بخەی مەسەلەن دیزاینێک بکەی کە لەگەڵ جلی مۆدەشا ڕێک با بکەوێ؟ دیزاینیشم کردووە بەس نەمهێناوە بۆ ئێرە لەگەڵ باشە. جلی مۆدەیا لەبەری ئەکرد ئینجا من جاری وا هەیە ئەم شتانە ئەگەر ئەها تۆزێ گرانی بخەمە سەر ئەیبەمە بازاڕ زاخاویەکەم. باشە. ئەمێنێتەوە وەک خۆی ئەمێنێتەوە. خەڵک خۆی داوایەکە کە زاخاوی بکەی بۆ نمونە. بەڵێ یەکێ جاری واش هەیە لە ئیشەکان ئەیبەمە ها بۆ نمونە جاری وا هەیە من بۆ ناساندنی ئیشەکەم ئەڕۆم. باشە. من لەگەڵ گروپی خەیاڵی خانمان دەرەچم باشە. سروەخان کەسێکی زۆر بەڕێزە دەستی بەڵێ. خۆش بێ من لەگەڵ ئەوان دەرچوونم هەیە ئەها و زیاتر بۆ ناساندنی ئیشەکەم جاری وا هەیە ئەیبەم لەگەڵ خۆم ئەها یەکێ داوای شتی ئەسڵم لێ ئەکا دەڵێ کە وایە مەیە شتەکە وایە. ئیتر ئاوا شتەکان ئەبەم لەگەڵ خۆم و quality بەس هەموو شتەکانم دایمە quality باش بەکارێنم بە تەئکید دایمە. بە تەئکید هەر هەموو کەسێ زیاتر حەزەکا مەسەلەن پارە با بە شتێک کە کوالێتەکەی باشتر بێت تۆ پارەکەی پێی حەزەکەی مەسەلەن 10,000 5,000 زیاتر بی بۆی شتەکە بمێنێتەوە. با باس بمێنێتەوە هەم کڕیارەکەشت لێی ڕازی بێت. بە تەئکید. باشتر بێتەوە. با باسێکی ڕەنگ بکەین بزانم تۆ لەگەڵ ئەوەی کە دیزاینەریت لە وتت لە سەرەتاوە لە خەیاتی و بەرگ دروێ دەستم پێ کردووە با باسێکی ڕەنگ بکەین بزانم بۆ ئەمساڵ مۆدیلی چ ڕەنگ چ ڕەنگێک بوو زیاتر چ ڕەنگێک بەکارێنی لە ئیشەکانتا هەم بۆ ئێکسسوارات هەم بۆ جلی کوردی زیاتر چ ڕەنگێک بەکارێنی تۆ جلی ئامادەکراویشت هەیە تەڵاخان؟ جلەکانم ئامادەکراونی من. باشە. جلەکانم بە ئامادەکراوی بە نشتی خەنەبەندان بۆنە ئاهەنگ تەخەڕوج ئەو شتانەمان هەمووی هەیە بە کامل ئیوا هەیە ها پەلەی شتێکێتی تەلەفۆن ئەکات و یە بە حازری ئەیبات ئێمە هەم مەکینەمان هەیە ئەتوانین لەو دەقا و دەق بۆی چاکەین و هەم ئەتوانین شتێکی جوانی بۆ تەرتیب بکەین. شتەکانت بۆ کرێیە یاخود بۆ کڕینە یەکسەر؟ ناتوانم بۆ کرێ بەکاری بێنم چونکە من لەویا گوناحبارە بم بۆ نمونە تۆ یتە لام ئەڵێی ئەمە دەستی دووە باشە. منیش دەڵێم نا بۆ نمونە ئەگەر من بۆ کرێ بەکاری بێنم لەویا گوناحبارە بم. بەڵێ چونکە زۆربەی بابەتی خانەبەندانەکان بینیومە مەسەلەن زیاتر لە جارێک ئەدرێ بە کرێ بۆیە با باسی ئەوەم کرد. هەمانە شتی خەنەبەندانمان هەیە سینی و شت ئەتوانم ئەوانە بەم بە کرێ بەس ئاوا کەشکەژە و شت بەس وەک شتی کە ناتوانم چونکە ئەوەی کە یەتە لای تۆ عادەتەن ئەگەر لەبەر کرابێ نایبات تۆش بڵێ لەبەر نەکراوە گوناحبارە بی منیش ئەگەر شتەکانم بۆ نمونە بیەنمە با بواری کرێوە لەویا ئیستفادەیەکی زۆر ئەکەم بەس ناتوانم شتەکەم حەرام کەم. باش بزانم بۆ ئەمساڵ مۆدێلی چ ڕەنگێ بوو چ ڕەنگ زۆر بەکار هێنا لە ئیشەکانتا ڕەنگە تۆخەکان؟ تۆخ و کاڵ زۆر زۆر جوانە بەیەکەوە بەکاری بێنی ئینجا ئەم ساڵیش پڕ و دایمە مۆدیلی پڕە پڕ و جوان حەزیان لێیەتی شتەکان زیاتر قەرەباڵغ قەرەباڵغ بێت بەڵێ حەزیان لە شتی قەرەباڵغە. هەم بۆ جلە ئیستا بۆ نمونە ئەم کەوا و هێلەکە هەردووکی بۆ نمونە سادەیە کراسەکەت وا لێ کردووە کراسەکە قەرەباڵخە. بۆ نمونە ئەم ڕەنگەی کە ئێمە بەکارمان هێناوە سەوزەکەمان زیاتر ها ڕەنگی سەوزەکە لەگەڵی جوان بووە. وایە. بۆ نمونە تۆ ئەتوانی لەویا هێلەکەکە بکەی بە مۆر، ملوانکەکە بکەی بە ها تەختی شوشەی ملوانکەکە مۆر، ئیتر زیاتر ڕەنگەکان ئەکرێتەوە و جوانترە. بە تەئکید. دایمە ڕەنگ زۆر دەورە بینێ بۆ دیزاین. بە تەئکید بە تەئکید وایە. بزانم بۆ باسی تەخەڕوجت کرد بۆ ئەمساڵ چ جۆرێک زیاتر کچانمان حەزیان لە چ شێوازێکی هینا بەکارێن بۆ نمونە سەڵتە ئەبەن هێلەکە بن زیاتر کەوا ئەبەن بۆ تەخەڕوج. کەوا ئەبەن تاقمی ساری هیندیش هەیە من درومە بەس باشە. نەمهێنا لەگەڵ خۆم زیاتر ئەم ساڵ ئەوەیانە برد بۆ تاخاڕوجەکان. بینیومە ئەوەی کەن بە کەوا و کراس هەڵە نەبم لە یەک ڕەنگ. کراسانەش من ڕەنگەکانیم هەیە بە قوماشی. باشە. هەموو ڕەنگەکان ئاوا لەگەڵ کەوای سادە بۆیان ڕێگەخەم ئەیبەن بۆ تەخەڕوج. زۆر باشە باشە ئەی ئەمانەی دوای منەوە ئەمانە ئەمانە ئیشی دەستن سپیەکەیان. بەڵێ هەمووی ئیشەکانم ئیشی دەستن. ئیشی دەستن. بەڵێ هەموو ئیشی دەستی باشە گەر ئێستا ئەم سەڵتەکە ئەو چەند بە چەند ڕۆژ تەواوە بێ لەسەر لەسەر تەڵەب ئەیکەی ئەو ئیشانە؟ لەسەر تەڵەب ئەوەی لەسەر تەڵەب بیەوێ خۆمان جاری وایە دیزاین نێنن بەس کە دیزاینەکانی خۆمان ئەبەن ئەوەی خۆیان ناکەن. باشە. بەس لەسەر خۆمان دیزاینێک دروست دەکەین. باشە. دیزاینەکە داواکاریشی هەبێت بۆ نمونە یەکێکی وەک تۆ خاتونێکی وەک تۆی کڕێت خۆی حەز ناکات دروستی کەینەوە. باشە حەزەکا هەر یەک شتی بێ بۆ خۆی بێ. دروستی ناکەینەوە. بۆ نمونە جار وە بۆ هاتوون بۆ هێلەک هێلەکەکە دیزاینی خۆمان بۆ هاتوون تویانە ئەو هێلەکە بە چەند دروست دەکەی منیش تومە ئەوە بە 65 کە هێلەکەکەیان هێناوە دیزاینی خۆمان بووە لە خۆمانیان کردووە 25000 لە شوێنێکە دایان ناتەوە بە 65000. بەڵێ لەوەی لە ئێستا بەداخەوە هێلەکەکەیان لای خۆمان کڕیوە. ئەزانم بەڵێ بەڵێ. بەڵێ لە شوێنێکە دایان ناتەوە بە 65000. باشە ئەو سەڵتەیە ئەگەر بۆ نموونە بیچنیت چەنێکی پێچێ چەند ڕۆژی پێچێ ئیشی قورسە وانیە؟ خۆی عادەتەن ئێمە چونکە دەستمان ڕاهاتوە لەگەڵی شتەکان بە سەریحی تۆزێ ئەڕوا بەس دیزاینەکەمان پێچێ تا یعنی بە مێشکە بێتەوە دیزاینێک دانێ هەتا دیزاینێک دانێین پێمانەچێ گنا وەک دروستکردن شتەکەی باشترە. وایە تێکەڵ کردنی ڕەنگەکان و. تێکەڵ کردنی ڕەنگەکانی زۆر ئەساسە زۆر بۆ نمونە ئێستا تۆ ئی وا هەیە ئەڵێ من جلەکە چوار وەرەقەی پێ یەکجار لەبەریەکە. وایە بە تەئکید. بۆ نمونە ئەگەر تۆ کەوایەک بێنی ڕەنگێکی زۆری تیا تێکەڵ کەی. وایە. عادەتەن کراسە سادەکان هەموومان زۆرمان هەیە بدەوێ نەدەوێ بە تەئکید. چوار پێنج هیچی نەبێ چوار پێنج کراسی هەر هەیە. زۆر ڕاستە. ئەتوانێ تۆ هەم هەر چوویتە هەچ بۆنەیەکەوە کراسەکە بگۆڕی کەواکە بەکار بێنیتەوە لەگەڵ هێلەکی کەیە. وایە. ئاوا ئیتر هەم وازان تازەیە. بە تەئکید. هەم ناچی قاتێکی کە بکڕی. وایە. زیاتر بۆیە من ڕەنگەکانم ئەمساڵ زۆر بەکار هێناوە. باشە ئەم کەوایی بەری من تەبعەن زۆر زۆر جوانە ئەمە ئەمڕۆ بە سوپاسەوە خاتوو تەڵا سپۆنسەری جلوبەرگەکانی من کرد بە سەر و کڵاوە بە ملوانکە و بە جلەوە دەستەکانی خۆش بێ ئەمە هی ئەم ساڵ ئەم دیزاینەت؟ بەڵێ. بە زۆر جۆر شتێکی تایبەتە. بەڵێ ئەوە هەموو ڕەنگێکم تیا بەکارهێناوە بۆ نموونە ئەگەر یەکێک هەر نەیبێ هەر نەیبێ کراسێکی هەیە هەر کراسێکی ئەتوانێ کراسەکە نەبات. وایە. هەم لە ئێستایا کە قەیرانە کە تۆ هەمووی بەیەکەوە نەکڕی هەر شتەکە بەری ئەتوانی لەگەڵ شتێکی خۆ بەکاری بێنی. وەکو تۆ ئەڵێی هەر کراسێکی هەر ئێستا من لەگەڵ زەردا بۆ نمونە لەبەرم کردوە لەگەڵ سورا هەر زۆر زۆر جوانە بێ لەگەڵ ئەم مۆرەیە هەر زۆر زۆر جوانە بێ بە تەئکیدی ئینجا خۆی شین هەر لەگەڵ پرتەقاڵیە زۆر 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 جوانن ئەم پرتەقاڵی تایە هەموو بابەتەکان بەڕاستی ئیشێکی زۆر زۆر وردەکاریە ئەگەر کەوایەکی ئاوا دروست بکەی بە چەند ڕۆژ تەواوە بێ؟ ئەگەر دیزا ئیشی وردەکاری وایە وردەکاریەکەی چنینی قایم عادەتەن تۆ قەسەب ئەگەر لە شێوەی یعنی دانانەکەی نەزانیت باشە ئەمە قەسەبی پێڵێن قەسەبەکە زوو هەڵەوەشێ وایە بەس دایما بێ لەگەڵ شێوەی دانانەکەی زەنگیانەیە شتێکی تێکەڵ کە و ئینجا شتی قایمیش دەورە بینێ چنینە تا چنین دەورە بینێ بە تەئکید وایە وا هەیە قەسەب یەکسەر هەڵەوەشێ بەس ئەوە سەیری کە چەند ئیشەکان قایمن تەقریبەن ئەوە بۆ ئەو کەوایە دە ڕۆژێکمان ئەوێت. وا کات کاتی زۆرە. نەک کاتەکەشی ڕەنگەکان کە تۆ دایەنێی تۆزێ زەحمەتە ڕەنگ ڕەنگ لە یەک ڕەنگ زیاترە. بەتەکید با باسێکی ئەم کەوایە بکەین بزانم ئەو بابەتانەی کە بەکارت هێناوە چیە ئەمە قەسەب و چی چی زیاتر بەکارێنی تیایە ئەو بابەتانە چین کە بەکارێنی تیایە؟ وەڵایی ئەوە زۆرم مورم تیا بەکار هێناوە قەسەبم تیا بەکار هێناوە پولەکەم تیا بەکار هێناوە زەنگیانەم تیا بەکار هێناوە هەموو ئەلوانەکانم تیا بەکار هێناوە بۆی هەم شتەکە بگونجێ هەم هەڵوەرینیشی تیا نەبێت. وایە لەسەر هەموو بابەتێک ئەو هەموو بابەتانە بەکارێنی یاخود هەر هەنێ ئیش هەیە بەتەنیا پولەکەی تیا بەکارێنی هەنێ ئیش هەیە بەتەنیا قەسەبی تیا بەکارێنیت؟ نا وا هەیە بەس بەتەنیا قەسەب بەکارێنمی وا هەیە بەس بەتەنیا ئێستا کە وایەکم پێیە بەس بەتەنیا پولەکەم تیا بەکارێناوە. ئەوە هەم چینەکەی ئاسانترە هەم زووتریش یە بەدەستەوە. وایە. ئیتر من ئەمەوێ ها عادەتەن کە مشتەریەکان یەنە لام شتەکان یانی بڵێین هەر لە ڕەنگێ نەبێت. ئی وایە حەزی لە سادە ئی وایە حەزی لە قەرەباڵغە. زۆر ڕاستە. با باسێکی ئەم سەرشانەش بکەین ئەمەش ئیشێکی زۆر زۆر ناوازەی ئێسە و هاوکارانیشم مۆنتێرەکانیش ئەڵێن ئەو هەموو خشەخشە چیە ئەیکەی پەشێو بەس ئیتر چی بکەین شتەکان جوانە. ماشەڵا خۆشە جوانی. سوپاست دەکەم مەمنونم. خۆی شتەکەش دەورە بینێ دیزاینی خۆی خۆی لێهاتنیش دەورە بینێ وانیە باسێکی ئەمەم بۆ بکەی ئەمە بەس پولەکەت بەکارهێناوە تیایە لەگەڵ زەنگیانەشم تیا بەکارهێناوە لە بەعزێک شاخەسەریشم تیا بەکارهێناوە. وایە. پولەکەشم تیا بەکار هێناوە ئیتر. ئەمە لەسەر هەر کرێب کردوتە؟ لەسەر کرێبەی کەم من دەمێکێ دوسێ ساڵە لەسەر کرێب دروستیەکەم. وا ئەمە بۆ زستانیش ئەبێ وەستەکەم بۆ بەهار و هاوینیش ئەبێ چونکە زۆرێک بینیومە لەسەر قەیفە دروستی ئەکەن ئاستەکەم بۆ تەنها بۆ زستانان جوانە. بەڵێ خۆی عادەتەن خۆی ئەو قەیفەکە چنینی خۆشترە ئەم کرێبە تۆزێ ناڕەحەتە بەس تۆ ئەو چنێنانە کە بەکاری ئێنی دایمە لەسەر قوماشی چاک و ئەسڵ بەکاری بێنە بۆی بمێنێتەوە چونکە ئەو چنینە زۆری پێچێ هەم گوناحە هەم هیلاکیشە بەس ئێستا ئەوە بۆ چوار فەسڵە ئەبێ. باش تەڵا خان بۆ نمونە ئەمە پەڵەیەکی بەرەکەوێ شتێک ئەمە ئەشۆرێت؟ بەڵێ دەستێ شامپۆ یانی هەر بەدەست. هەر دەستێ شامپۆی لێ گوناحە جاوە چی لێکەی لەوە زیاتر. یانی مەبەستم لەوەیە ئا جاری وایە بۆنێکی ناخۆشە بێ چی بۆ سەیرانێ بۆنی دووکەڵە گرێ شتێک هەر دەستێک شامپۆی لێیت و. شامپۆیەکی هەڵکێشە و تەواو. زۆر باشە. باش با باسێکی هین بکەین تەڵا خان با باسێکی سەر و کڵاوەکان بکەین با سەرەتا لەم سەر و کڵاوەی خۆمەوە بزانم ئەمە چنراوە یاخود هەر بەها پێوە کراوە چونکە خۆم نایبینم. ئیشی دەستە. ئیشی دەستە ئەها. هەمووی چنراوە هەمووی بە دەست. قورس نییە زۆر ئیزعاج نییە مەسەلەن ئەو کڵاوە چونکە خۆی ڕەقە یانی تۆ چی بەکارێنی چۆن ئەیچنیت؟ با قورسە چنینەکەی قورسە کە ئەیچنی ئینجا دیزاینەکەی هەم کە دایەنێیت هەم جاری وا هەیە بڵێن ئەو موورۆ شووشانە دەرزی زەنگیانەی بۆ بێ ئەنجا تۆ گەر لەویا بەکرەیەکی باکر باریک بەکاربێنی زووە بچڕێ باشە دوورۆ بەکارێنینەوە زۆر ناڕەحەتە پێوەکردن و شتەکەی بەس ئەرەمانەوێ شتەکانمان جوان دەرچێ. ئەمە سەروکڵای خۆمانی پێ ئەڵێین. بەڵێ کوردی خۆمان. کوردی خۆمان. بەڵێ بەس عادەتەن تەقریبەن ئەوە زۆرمان زۆر تێکەڵ کردووە بۆی بتوانی لەگەڵ ڕەنگەکان بەکاری بێنیتەوە. باشە نا مەبەستم ئەوە مەسەلەن مەنتیقەی سلێمانی و هەڵەبجە و ئەوانە شاربەژێر ئەمانە زۆر ئەم سەروکڵاوە بەکارێنن بەس ئەم دیزاینەیان ئەمەیان دیزاینی کوێیە ئەمە ئەمە بۆ ئەمساڵ زۆر مۆدیلی بوو. دوو سێ تەقریبەن دوو ساڵە. دوو ساڵە. دوو ساڵە ئەیبەن. بیرۆکەکەی ئەمە چ مەسەلەن بۆ شاڵت بەکارهێناوە و دیزاینەکەی جیاوازە مەسەلەن ئەمەی سەر سەری من لەگەڵ ئەمەیا زۆر دیزاینەکەیان جیاوازە بزانم ئەمە ئەمە لە چیەوە دیزاینەکەت وەرگرتووە؟ وەڵایی ئەمە ئەم قوماشانەمە درو ئەم کرد بە کراسی کوردی جاری وابوو ئەم قوماشانە بەو عەزی بەکارمەیەنا ئیترە لە خۆم نیش ئەوها دانیشتم بیرۆکەکەی تم بۆ هەڵنەستم کڵاوێکی لێ دروست کەم. باشە. ئیتر بە بیرۆکەی خۆم بۆم هاو کە دروستیشم کرد جارێ یەکەم جار پێچێ تا تۆ کڵاوێک وایە. ڕێک ئەخەی ڕۆژێکی هەر پێچێ ناڕەحەت و بیەنەوە بەس بەتەئکید. دوایی کە ڕێک خست شتێکی زۆر جوان دەرچوو. وایە کەمێک لە دیزاینی بڵێین یەزیدیەکانیش ئەچێ بەڵێ. یەزیدیەکان وانیە؟ بەڵێ. کەمێک لەی ئەوان ئەچێ بەس ئەوان عادەتەن ڕەنگی ڕەش بەکارئێنن. چۆن ڕەنگەکان ڕێکەخەی ئەم ڕەنگی سەر و کڵاوانە بەس بۆ شاڵت بەکارێناوە ها قوماشی تر زۆرە یعنی خۆت زیاتر حەزت کرد زیار ئیشە شاڵەکە ئیشە کوردەواریە و کوردەواریانە زانیم بێ ئەم زیاتر ئەیبەن و بەکارم هێنا بڵێن دوو ساڵ بوو سێ ساڵ بوو لەوەی بەهار بەشدار بووم لەوەی تاسڕوجە بەڵێ. کاک شڤان شڤانی حەکیم ئاغا بە تایبەت هاو بۆ کڵاوانەی منی تر زۆرم پێ خۆش بوو تر هاتم تم با ڕەنگەکانیشی لەسەر دروست کەمەوە. وایە بابەتێکی نوێیە خاستەن ئەم شاڵانە ئینجا قەتیش کۆن نابێت ئا چۆن ئەڵێی هەنێ شت هەیە کە مۆدەکەی بەسەر ناچێت ئەوە هەر یەکێک بەسەری ناچێت زۆریش. یانی دروستیشیەکەنەوە من پێشم خۆشە دروستی کەنەوە زۆر کەسیش دروستیەکاتەوە بەس هیچی وەک ئەوەی من تونگ و تۆڵ نیە. وایە دیارە ها ئەوانەی سا ئەوەی تریان سێ چوار ڕەنگە تێکەڵ کردووە سپی و پەمەی و ڕەش و. ئەمە زیاتر بۆ هەموو ڕەنگێک ئەبێ ئەمەیان سێ چوار ڕەنگم تێکەڵ کردووە. دەستت خۆش بێ. بەس یەکەم جار ئاوا هەموو جارێ چوار پێنج نوعم تێکەڵە کرد دوای هاتن داوای سادەیان کرد. سادەیان کرد وایە وایە هەر کەسە و مەسەلەن بە شێوازێک حەزی لێیە بە لەگەڵ ڕەنگێکا چۆن لەگەڵ جلەکانیا ئەگونجێت بۆ تەخەڕوج سەر و کڵاو نابن نازانم زۆر خەڵک. بۆ تەخەڕوج هەر زۆر کەم بەکارێنن داواکردن شتی نییە تەخەڕوج کڵاو. خۆی جوانیشە ها عادەتەن جلی کوردی لەبەرەکرێ. ئەرەوەڵا جوانیشە خۆی بەکاری بێنی جوانە بەس نازانم زۆر بەکەمی داوای سەرو کڵاوە کرێ بۆ خۆی لێهاتنە یانی هەموو کەس سەرو کڵاوی لێ نایە یانی خۆی ئەوە وەک تۆ ماشەڵا لێی جوان بێ. زۆر سوپاس بزانم حەزەکەم دوا پرسیارێ لێ بکەم باسی ئەوەت کرد کە تۆ لەگەڵ گروپێکی خەیاڵی خانمان هەڵە نەبم چەند خاتونێکی تریش هەر هاتوون وەکو تۆ چاوپێکەوتنمان لەگەڵا کردوون یەکێ لەوانە میدیاخانە ڕێز و سڵاوم بۆی هەیە کە بۆ بە هاوڕێکی زۆر ئازیزم ئێستا ئەم گروپەتان بزانم تا چەند مەسەلەن گرنگە لەم گروپانە بەشدار بی بە تایبەت تۆ یەکەوەنیە زۆر دەستڕەنگینن ئەو خانمانە پەیامت چیە بۆ ئەوانەی کە تازە دەسەکەن بەم ئیشانە بێن لەگەڵ ئێوەیا بەشدار بن وە تا چەند سوودی هەیە بۆتان ئەم ئەم گروپە وە بەشداری کردنتان لە فیستیڤاڵەکان تا چەند سوودی هەیە تا چەند ئەتوانن مەسەلەن ئیشەکانتان بفرۆشنەوە؟ وەڵایی من بەڕاستی وەک خۆم ئیسفادەم زۆر لێ کردووە لەبەرئەوەی ئەچیتە دەرەوە هەم ئیشەکە دەناسرێ هەم بڕاندەکەش دەناسرێ. ئیتر دوایی داوای شتەکەت لێ ئەکەنەوە ئەگەر هیچیش نەفرۆشی ئەوەیە تۆ ئەناسرێیت دوایی بەو کاردە داوای شتت لێ ئەکەنەوە شتەکە دەبینرێ لە دەرەوە ئەوەشی کە تازە دەست پێ ئەکا بۆ نمونە بچێتە ئەم فستیڤاڵانەوە زۆر زۆر باشە هەم ئیشەکەیان ئەناسرێ هەم ئەتوانن لە پاشەڕۆژا ئیشەکەیان گەورەتر کەن. بەتەئکید سا بۆ نمونە من تۆم لە فیستیڤاڵێ ناسیوە زۆر خۆشحاڵ بووم ئەمڕۆ تاڵا خان کە لە نزیکەوە بەڕێزتانم بینی و دەستخۆشیت لێ ئەکەم هیوادارم بەردەوام بیت من شتێکی ئەوتۆم نەماوە گەر شتێکت مابێ لە کۆتاییا بیڵێیت. زۆر زۆر سپاسی ئێوە ئەکەم سپاسی ئێوە ئەکەم بە تایبەتی ئەم ئەمانەی ئێرە بۆ ئەم بۆ ئەم بانگهێشتە جوانەی ئێمە کە کردتان سپاس بەخێر بێیت. و ئێوەمان ئەزێت دا. نا ئەزێت نیە ئێمە ئەرکی خۆمانە یاخوا بەخێر بێی سەر سەر و سەر چاو هیوای بەردەوامیت بۆ خوازم هیوادارم لە فیستیڤاڵەکانا بە ئیشی جوانتر و زۆر جوانتر بوبینمەوە و بەردەوام بیت هەمیشە. منیش سوپاسی ئێوە ئەکەم و سوپاسی ئەم ستافە جوانەی ئێوە ئەکەم ئەمانەی پێمانەوە هیلاک بوون سوپاسیان ئەکەم زۆر مەمنون. زۆر سوپاس. دووبارە زۆر سوپاس بۆ خاتوو تەڵا عوسمان کە بەڕێزیان دیزاینەر بوون لە هەمان کاتا بەروک درون لای ئێمە میوان بوون قسەو باسمان کرد لەسەر ئەزموونی کارەکانی تا پرۆگرامێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ بێت.